بسم الله الرحمن الرحيم. صالي، دوزار وشت فيسبوك مدانا او صالانا هشتا كردستاني خومن فيسبوك يجار پری نسند بو و خلق زور آگه داری نبو تناند لعصی دنیا شا هشتا وکو استا نبو بویا طور رهی کوملایتی که ببه بشکل جیان انسان کن بو نوعی که استا بو منو کاتا تازه بو بوم با خیوندکاری زنکو امریکی لعراق سلیمانی و دلاقی هی تازه مزانی بو برو دنیا و مزانی اگر من لفیسبوک بم اتو هم قصه بو همو دنیا بکم تناند لیادم که سرطا لدوزار و هشت فیسبوکم دانه یکم شد که کردم بردیکتی بلوی هنگ لو نوسر و کساتی و سیاسی بناو بانگانی دنیا هم دوزی و که پیش دانانی فیسبوک پیش 2008 هم ناسین و معجب بون پیان و یکی نامه یکم بو نردن یا خود کومنتم بو نوسین نمزانی که شوازی بکرنانی فیسبوک چونه لبرو تو چون کاتک دوی ماوی که زور کسی که عزیزت یا خوشویست دبینی تو و با تاسو معمالی لگلاکی منیش خلکان اگه بو سالانی که زور ام خویند نو سالانی که زور لدور و ام ناسین که لدوزار وشت و فیسبوک هم دانا که وکات دیزاینی که زور کن و نوعی کشی او و نو سروشتانم ابینی و لفیسبوک طبعا دوائی که سرچم بو کردن شتی که لو نوعه بو هستی که لو نوعه بو که مزانی اما یکم جاره ها رو دوسته که بین مو لبرو چوم نام بو ناردن بو نوعا طبعا کور انسانی که تر که تازش تک بکاره نه دوی فتره یک فیره بید که شوازی بکاره نه نیم طور رکو ملایتی از شوانه دوی دوانزه سال بکاره نه نی لم چند روژه پیشو بریار ما که به یک جاری وازی لبینم سرطا بریار ما دیلیتی کم بلام دواتر لنجامی پیجنیار و دعاکاری و بیرخسنه و قصه زور لو عزیز و دوستانی که ماهی که زور لفیسبوک متابعه اکن یا خود ماهی که تازه شد لنجامی و قناعتم باوکر که فعلا هشنوی و کخوی باشه بلام هر بریار ما بجی بیلم بریار ما توری کو ملایتی و او اکاونت به تایبت که لوتی فیسبوک ما هر اکاونت هم هه و بکاری هنم به مشی ازک و جوری گلی یادواریش یعنی بروی تو ناوی یادواری خو میتی یادواری زربی و کردوما زربی و توما تنانت مراحلی پیگشتنت هنشت که سه خود سیری که تو پیکنینز به خودیت یا خود پیکنینز به مرحله‌ایت بنل تیگشتنیت بنل قصه و گفتار و چالاکی و آنه تموی تیه دوانزه سال برای ارم مکوا دلیت بجه بیلم ولا مولا بشوی که اکتیف و به هر شوازه اگه به فیسبو بکر نیم بکرتی طلاقم ما و دستم حال گرت لو اکامت بوچی لدوای دوانزه سال بکر نیم فیسبوک وازم له نه و نه گر خوام وازم له نه ولی که استم ویدیویی کم بوی قناعت به تو عزیزیش کم یا خود رون کردن ویک بخوام بردستت که با چی وازی هنان لطور را کم ملایت یکن به تایبت فیسبوک شده که باش و پیویست و نه کردنی مترسیه طبعا که لیره آلم فیسبوک
ما بس من التواوي تور كومالاتي كان بلا من الام فيسبوك تور ناي فيسبوك ابم لبروي بوخوم فيسبوك جرين ترين يان بو وقوتم ل 2008 وكاريانم ولا كردستاني خوش معنا لنا مو تور كومالاتي كان فيسبوك بر بلاو ترين يان راستي استا تيك توك وكومالك انستغرام واماني تريجن بلام بعام فيسبوك شتيك وكو تلفزيوني اللي هاتو هم كسيتي تنانت هيك لو لكولينواني كوا دزگايشي امريكي كردويتي العراق نودو چوار لصد يواني انترنت بكارين العراق طبعا ما كردستاني شو فيسبوك بكارين فيسبوك بكارين الرجيكي زور يعني فيسبوك لهمو مالكا لهمو هاوس هولدكا لهمو خانيكا كسك يا زياتر فيسبوكي هي زور دزەی کردوتە ناو تەواوی ماڵەکان و هەنێک ئینسان هەیە ڕۆژانە سەعاتێک زیاتر لە ژیانی لەسەر فەیسبووک بەسەرەوە بەڵام من تەنە ناوی فەیسبووکە بم و فەیسبووک بە چەترێک بۆ تەواوی تۆڕە کۆمەڵایەتییەکانە بینم بەڵام کە ئەڵێم فەیسبووک بێگومان تەناوەستم لە خودی فەیسبووکی مارک زوکەربێرگ نیە من هیچ کێشەیەکی شەخسیم لەگەڵ مارک زوکەربێرگا نیە يعني تعال لي رجعتي فيسبوك كم و الرقلامي جبو تويتر يا بو تيك توك يا بو كينا كم تابين بلام فيسبوك داخل برون اوب كنا من ليرة ما بسم لا طواوي مفهومي تور ركوم الله يتيا كان بلام ناي فيسبوك ابم جاري هتر شوكا بربلاو تريني انا ناس راو تريني انا و منيش امشتم لما خيري اداخسو انستغرام ب ب لحظة يك ديليت مكرت زياد لتشان هزار فالوريك ما بو بلام یەکسەر دیلیتم کرد سناپ چات هەرگیز نەچوومەتە سەری یەک دوو جار ویستم داینێم بەڵام سێرەکەم لەگەڵ خوڵق و تەبیعەت و تێگەشتنی ناگونجێ نازم سناپ چات چییە و ئەوانی تریش هەرگیز هیوایەتێکی وا گەورم نەبوو بۆی تویتەر بەکارهێنم بەڵام شێوازی بەکارهێنانی تویتەر و ئاستی بەکارهێنانی تویتەر و ئەوانەی کە لە تویتەر مامەڵێن لەگەڵ ئاکەم جیاوازن فەیسبووک دنیایەکی ترە شتێکی ترە و لە لەحزەیەک ئاستم کرد کە بووە بە بەشێک کە ناتوانی وازی لەبێنی بو بشته كانت واني اب ده سي بيجري فري بو بادكشن بو بخو دبرو بريار ما وازي ليفن و شتكل الو دبونا بو اني كالو دي شتكبن هنجر يكزر لو شتا واد ليك ادو بار الو دي يك دروز بيتو ليرة لبريطانيا ولا زور ولا تاني تري رجاوة مفهومة كي ناخد رخراوة كي بيانا لن الكوليك انونيمس امانا كين امانا جروبن كا الو دي خوار نوبون كا لما الو دي خوار نوبون نا قوي كا بيكي خمنو لا حفتة يكاو نا اخو نوا و خوار نوا جياني اللي تيكاون بسر يك امانا كدواجار اگن بو قناعتي كحول ومادة هوش بركان بەتەواوی ژیانی تێجیاون بەسەریەکە بڕیارێن واز بێن لێی کە بڕیارێن واز بێن لێی ڕۆن لەگەڵ کۆمەڵێک خەڵکی تری هاوشێوەی خۆیانە ئەو گروپانەیە یەکەگرن و ئەبن بەندامی ئەو گروپە کە پێم وابێ حەفتانەیە مانگانە کۆبوونەوەیان هەیە دانیشن بەیەکەوە باسی تەجروبەی خۆیان ئەکەن و هاوکاری یەکتر ئەکەن پشتیوانی یەکتر ئەکەن تەنانەت مامۆستایان هەیە هەمووی بەخۆڕایی هەمووی بە شێوەیەکی خۆبەخشانە بۆ ئەوی لەو دەردە و لەو دەرد و بەڵای خۆ گرتن و عادەت گرتن بە خواردنەوەی واز بێنن یەکێک لە یاساکانی ئەلکۆلیک ئەنۆنیمس ئەوەیە کە بە هیچ شێوازێک توخنی ئەو مادەیە نەکەونەوە چونکە جاری وایە یەک دانە پێک بۆ ئینسانێک کە ئالودەیە یەک دانە پێک لە هەر جۆرێکی ئەلکحول ئەیگەڕێنێتەوە بۆ زەمەنەکەی پێش لەبەرەوە جاری وایە تۆ بۆ منە لە جۆرەکانی تری خۆگرتن و ئالودەبوونی تری شارڕاست تۆ بۆ منە کەسێک واز لە برنج هێنێ کەسێک واز لە خواردنە شەکراویەکان هێنێ ئەوەی شەکری تیایە هەفتەیەک سەرکەوتووە بی مانگێک سەرکەوتووە بی ڕۆژێک ئەڵێ قەیچێکا با ئەمڕۆ من تۆزە قوڵی سوور بخۆم چوزانم با برنجێکی پیاکەم با ئەوەی پیاکەم جاری وایە ڕێک تەنها ئەو حاڵەتە دەباتەوە بۆ حاڵەتی پێشوو لە ڕەمەزانە بۆ نمونە خەڵکێکی زۆر بە ژماری زۆر واز لە زۆر عادەتە خراپەکان هێنن
لمانجي رمزاني بيروزا لمانجي رمزاني بيروزا خالكي زور با جماري زور وازلا عادة خرابة كان يجياني انينن او عادة جگره کشم به او عادت خواردنو به او عادت خواردنی زور به هر شتیگ به لمانگی رمزانه باوی او شحن معنوی که هیانه و او ربط معنوی بایان دروسه به توان وازی لبینن بلام لججنا دوباره ارون و سری لججنا دوباره ارون و سری با چی؟ چکا لججنا ره بخویالی ام ججنا قینا که وزم ججنا مشتانه اکم دوای چاکب مو بلام لمفهومی آلوده بونه شتیگ هی لآلوده بونه که مشک او بشانی مشک ربطیان با آلوده بونه و هی زور حساسن با تریگر من آرام سر و بابت تریگر و آلوده بونه من بابتی قولن و پیوسیان با ویدیو بابت دریج داد ری زوره به دانشین به استراحت پیک و باسیان که بلام که من هستم کرد جورگ لآلوده بون با فیسبوک و دروس بو راست خلق سودی لبینه راست و یکی سودی لبین ره بلام للحظه یک اسیرم کرد که آیا من توان موازلم شته بینم؟ ربطی بوانیه که من پیوستم پیتی یا نه زور لسرم یا نه بلام امشته که لجیانی منه لدروی جیانی منه اتوانم ببریار یک وازی لبینم سیرم کرد نه توانم بهر هو کاری گوید ایهل ماو اگر ما یکیش بکارینین دواتری ماو سری و کاری گریشی لسر جیانه چونکه زور پروژه قول زور ایشی باش لجیان تا که توانی کاری لسرکی لره خو خالی کردنه و لم تو رکو ملایتی و رد لیگره ای بگو من او خلق باشه لطفی خوشی هیتی که الان سودی ها بو و سپاس بو خواه که سودی بو اینجا سودی نبو هر بو باشه بگری تو فری بلام لگل وشه آیا امشتا که لجیانی تو اتوانی دستی لیل گری جاری چند زاهیدک روشت مالی پادشاه مالی که خوشی هبو مالی که پر لجوانی و پر لآسودهی مادی تیا بو یعنی همه اشتش خوشانی که تو توهد به لجیان تا لو مالی هبو زهیده کش روشت مالی پادشاه لبه پادشاه بلاقرتیه که اوتی با گلتو اوتی اوتی باشه تو خوب زهیده زانی تو زهیدیت دنیا نه دنیا نویستی بحساب ای بلا مو هاتوی تا مالا که من زاهید چونه شتا مالی پادشا زاهید اکا والا من که قولی آیا و تی فرقی منو تو اویا من هاتوم دوینه هاتم هاتم هم مالا سپی نشکا مالا بجه اهیلم ندلم پیوستا بم مالا نترسی بجه هشتنیم هی امرو هاتوم سپی نبجه اهیلم زور آسایی وک چون لمالی که آسایی دانیشم لمالش دانیشم زور گرنی بلامو بلام تو دلت پیوسته بیرو تو هرگز نتوانی رو بجه بیلی آلوده بون لاست قول ترکه بریتینی لوی که تو روژانه چند ساعت لسرشته که بریتی لوی که آیا تو توانی دزلشته که حال گری که بلاته و گرنگه هر بوی لآیت عظیم قرآن یکه فرمه لن تنالو البر حتی تنفقو مما تحبون تنها او کاته اتوانن بگن با استی که دیاری کراو لچاک خوازی که اوش تانه ببخشن که خوش تانه من دل تان پیوسته پیو دل تان توش تک ببخشی که گرنگ نیه لجیان تا یا زیاده یه لجیان تا یا خوت دستی لی بری گرنگ نیه تو اتوانیش تک ببخشی که خوش تاوه که گرنگ بلاته اوه یه تیست تو تاقی کرنه با من سرکم فیسبوک باشه که جیانی داگیر کردم راست لوی و چاکو چاک خوازی تیا کری الحمدلیلہ بلا هم آیا تو هم دسی لیل گرم گشم قناعات یک که بلا تو هم دسی لیل گرم دیلیت یکم و او بریارشم نگل هاو ریان و عزیزانا شیر کرد و تم من ام بریارم ماو دز لما حالا گرم اروم با پلاتفورم اکتر عزیزان و دوستان تکلیف و سجشن و پیجنیار و رخن و قصه خوان هم قناعاتم بقصه هانیان کرد هشت مو بلام با چی پیم وایه بجه هشتنیم تو رکومالاتیه پیویسته بو منشتا والام یمم نیاوت اوان والامی که شخصیه بو خوم بزم والامه والامه نیه که بو همو عزیزان و دوستانه و با چی ابه همو کسک که استا جویلم ویدیوی دست لفیسبوک حال گره بو اوی استای خمرو ربطی نیه به بابتی
ئالوودە بوون و دەست لێ هەڵگرتن و ئایا تۆ توانی دەست لە شتێ هەڵگریت و ئەو بابەتانە نییە، بابەتێکی جددیە و بابەتێکە ڕەبتی بە خودی ژیان و مێشکتەوە هەیە. دۆستان ئازیزان، کە هیوادارم ئێستا لە حاڵتێکی دەرونی سەقامگیر و بێغەڵ بەغەڵ و بێژاوژە و گوێ لەم ڤیدۆیە بگری. ئینسان پێویستێکی یەکجار گەورەی هەیە بۆ پەیوەندی. ئینسان لایەنێکی تایە خوای گەورە لایەنێکی عاتیفی لە ئینسانە دروست کردووە کە پێویستی بە پەیوەندیە لەگەڵ خەڵکانی تر لە هەمان ڕەگەزی مرۆیی. کۆمەڵێک هۆرمۆنات هەیە لە مرۆڤە، کۆمەڵێک حاڵەتی سایکۆلۆجی و بایۆلۆجی و فسیۆلۆجی لە مرۆڤ هەیە کە تەنها بە لەڕێی مامەڵەکردن لەگەڵ مرۆڤی ترە دروستە بن. تەنانەت کۆمەڵێک مەسڵ، کۆمەڵێک ماسوولکە لە لەشی جەنابتا هەیە کە تەنها و کاتە ئەکەونە ئیش کە تۆ کەسێکی تر ببینیت. بۆ منە مرۆڤێک کە سزا ئەدرێت چی لە یەکرێ؟ گەورەترین سزا لە زیندانە بریتە لە چی؟ بریتە لە سۆلیتری کۆنفایمنت، بریتە لە زیندانی تاکە کەسی. بۆچی زیندانی تاکە کەسی سزایە؟ بۆ چکە مرۆڤ خوای گەورە لە سروشتیەوە دیزینی کردووە کە حەزی بە بینینی دەوروبەری هەیە، حەزی بە بینینی مرۆڤەکانی تر هەیە. تەعاەن بە ڕێژەی جیاواز خەڵکمانەیە حەزەکە بەردەوام لەناو خەڵکا بێ، خەڵکی ترمانەیە حەزەکە لەگەڵ ژمارەیەکی دیاریکراو لەو کەسانە بێ کە خۆشەوێن، خەڵکی ترمان هەیە کە حەزەکە ماوەیەک لەگەڵ خەڵکا بێ، ماوەیە بتەنیا بێ. بەڵام دوجار هەموو مرۆڤێک حەزێکی سروشتی تایە بۆ بینینی مرۆڤەکانی تر، بۆ مامەڵەکردن لەگەڵ یانە، بۆ بینینیان. وەم حەزە سروشتیە لە شتێکی تاو سروشتیە، شتێک نییە بڵێی دروست کراوە داهێنراوە. هەنێک لە ئازیزانە فەرمون ئەی باشە ئینسان چە ناپێویستی بخوایە، بێگومان تە ناپێویستی بخوایە، بەڵام هەر خوای ڕەب العالەمینە کە ئەم پێویستیشی لە مرۆڤا دروست کردووە. تۆ پێویست بە کەسی تر نییە، بەس خوای گەورە بۆ ئیدامەی جنسی بەشەری ئەم ویستی بە یەکەوبوونی دروست کردو. ئەگەر ناو کاتی ئەمە کەسمان حەزمان لەوە نەیە کرد کە بە یەکەوە بین، هەر یەکەو لە کوخێکی خۆی ئاژێ وەرگیز کۆمەڵگە خێزان حەزارەت دروست نەبوو بەی شێوازێک. ئەم حەزە is an inner desire، حەزێکە لە مرۆڤ چەسپێنراوە و کەس ناتوانێت دژایەتی ئەم حەزە بکات. کەس دژایەتی بکات دژایەتی سروشتی خوای گەورەکە، دژایەتی سروشتی بوونەکە. لەبەرەوەی لە قورانی پیرۆزا فەرمێ و ڕەهبانیەتەن ابتەدعوها، ئێمەی ئیسلام، ئێمەی موسڵمان بۆ نمونە، بەشێک لە دینمان بریتی نیە لە هەجری خەڵک، بریتی نیە لەوەی لە خەڵک دوورکەوینەوە، بریتی نیە لەوەی ڕقمان لە پەیوەندی بێ لەگەڵ خەڵکە. تەواوی بوونی ئێمە، تەواوی دینداری ئێمە، تەواوی ڕۆحانیەتی ئێمە ڕۆحانیەتێکی کۆمەڵایەتیە لەناو خەڵکایە. لەبەرەوە بینن کە زیکرەکانمان، شوکرەکانمان، عیبادەتەکانمان کۆلەکتیڤن، کۆلەکتیڤن یعنی دەستە جەمعین. ڕاستە تۆ خوای گەورە ئەگەر لە شێوا لە شەونێژێک هەستی دوورکان نوێژ بۆ خوای گەورە بەتەنا بکە عەزیمە، بەڵام تەواوی عیبادەتەکانی تر عیبادەتی کۆلەکتیڤ و دەستە جەمعین. پێویست ناکا بڕۆی لە ئەشکەوتێکە سەیری ئازمان کەیت و هەناسەڵ کێشی بۆی بیبەئینسانێکی ڕۆحانی. ڕۆحانی بوون لە ئیسلاما ڕۆحانیشی دەستە جەمعیە، بێ لەناو خەڵکا بێ، بێ کۆمەڵایەتی بیت. لە وەسفی هەنێ ئاینی ترا قورانە فەرمێنچی ڕەهبانیەتێکی دەستکردیان دروست کردووە کە ئێمە فەرمانمان پێ نەکردووە، ئیشی خۆیانە، هەر لە خۆیانەوە دروستیان کردووە. ئەمەش بابەتێکی قوڵی ترە بۆ ڕۆحانیەتی ئیسلامی، ڕۆحانیەتێکی معقولە، ڕۆحانیەت باشترین جۆریانە لە چاو هەمووانی ترە، مەسیحی بێ، جوولەکە بێ، بودی بێ، هیندۆسی بێ، تاویز بێ، بۆچی لەناو هەموو دینەکانی شەرق و غەربە، لەناو دینە ئیبراهیمیەکان و دینەکانی تری شەرقیشا ئیسلام باشترین ڕۆحانیەتی هەیە؟ چونکە مەفهومی ئمە بۆ مە زۆر قوڵە. ئەمەش وەکوڵە لە سوچێکی مەشکتانە هەڵواسن، ئینشاءەڵا لە کاتی داهاتووە بە تەفسیل تر قسەی لەسەرەکەی. بەڵام ئینسان بوونێکی کۆمەڵایەتی، ئەمەیە خودی قسەکە. ئینسان بوونێکی کۆمەڵایەتیە، حەزی بە مامەڵەکردنە لەگەڵەوانی ترە. و ئینسان یەکێک لەو سزا گەورانی بەسەری چەسپێنرێ بریتە لە چی؟ بریتە لە سۆلیتری کۆنفایمنت، بریتە لە زیندانی تاکە کەسی. تۆ بە دوورخستنەوەی ئینسان، بە دابڕاندنی ئینسان لە دەوروبەرەکەی، بە دابڕاندنی ئینسان لە مامەڵەکردن و لە بینینی دەموچاوی دەوروبەرەکەی، سزایەک یەکجار گەورەیە. یەکێک لە گەورەترین خۆشیەکانی ژیانی ئینسان بە تایبەت منداڵ کۆرپە بریتە لە بینینی دەموچاوی دایک و باوکی.
لا تمني كوربيا منال يشيك العظيم عظيم ترين شتكاني منال بريتيا لبينيني دا مشاوي داي كوباوكي يشيك لأسو بخشترين لحظه كاني جياني منال بريتيا لبينيني دا مشاوي داي كوباوكي تنانت ببي كومالك ريسيتي زور تازة منال لكوربيا همو تواوي دا مشاوي خوي تواوي معملو جولكاني لدايكي اورجري هو شتي زو عظيمه لدايكي ودي اجري سيدي دايكي كا دايكي چون بيوش ايميتيتي كا ايوش لا سايه كاتو ومن الله سرتاي تمنيا بتعمل لك كوربيا هموش تكاني بلا سايكر نو فيربي هموش تكاني وو كاتي كد متشاوي دايكي نابينه اگر دايكي بون منو قلت بيتي باباوش او سيدي نكا من ازور عزت اخوا سيد كردني دايك بو منالكي يا سيكني باوك بو منالكي بلان بتايبت دايك بتايبت دايك اسودي كي زور بو منال بخشه چون که امشته لمنالی من خواهی گرد درستی کردو لکورپی من درستی کردو بونو تام و رنگو سیر کردنی مرو ویهیتر خوشی به انسان بخشه دبرو انسان بونی چی کمال آیتیه اتوانین چندین دلائل و نمونیتریش بینین و پو ایمه انسان بونی چی کمال آیتی و طبعا من لحیواناتی تریش هر راسته شیر که بتعبت شیری پیاو شیری نیرینه که به حساب به توزه بلون لیش نستان کسانی که نکزور حزیان لقربالغینی اونی بیان که پادشای درستان بلام تنانت شیر اگر دوری خیتو ل او گروپی که پیلن دا پراید ل گروپا که خوی دوی ماوی گمره فیل بو گوریه فیل بو گوریه اگر دوری خیتو ل گروپا که خوی امره ل چی امره؟ ل استرس امره ل دوری امره ل غربت امره ملناهم حيوانات اخواي قولهم هستي بيك وبني بو دروس كردون كحزا كان بيك وبن حزا كان بيك وما مالا بكن اما لناو مرو في شاد زور زور فيسبوك وك زوري كتر لبرودكتا كاني دنياي مودرن هاتوا ام ويستا سروشتيي لمروفا قوستوتو اكسبلويتي كردوا سوي استفادي ليكا وهاتوا لبيناي بكاريناني بو بارا و بو آمان جیتر و کوکو کرد نوی زنیاری و کو خدمتی هنر دزگایتر آمانه ام ویستیتو با کنکشن با بونی پیوندی لگال دورو بری مروی خود با کاره هنر اکسپلویتی که با اوی که پاری پی پیاب که و با اوی آلودی پرودکت که خوید بکه تو هستی که اسایت هی بون کمالاتی بون فیسبوک الله وره منیش تور ریک کمالاتیم هم اوش تانی تو تبه لما عمل کردن لگال دورو برکت من پتیم رفیق تبه او هزار رفیق بو تو add a friend زور اسای add a friend follow اتبه لگال دوستی کو عزیز اکتا قصب کی پیوز نکاب ری بی بینی وره نامه ایشی بب نیره send a message اتبه امرو تو لگال دوستان تا خوشترین حوالی جیانت شیر که بریتیه لوی که جنت یا شود کردو یا چی پروستیتکت ابدیت کرو ساتسک ابدیت کرو بنو سمنم رو جنمینا و من آیاتی ان خلق لکم من ازواجکم و آیاتی که ریان و عزیزان دهانی لکاتی دروس کنی و سری جیری و واخل لایک و کومنت بو بکا تو نات سیو بکی او کرد من اتوی حوالی چی خوشی جیانی خود رسمی چی جوانت سلفی اکد لگل خلکا شیر که فرمو و رگ کت برو لایک بدست بینم و حتی تواوی اوش تانی که لفیسبوک هست تواوی او فیچرانی لفیسبوک هست فیچر یک لسر اساسی ویستی تو با کمالایتی بون دروز کرده که من اساسی خوشتی چی خراب نیم بلام چی خراب اما ای خال خطرک هر جاره که تو پیوندی کمالایتی دروز کهی هورمونه که لطویا او هورمونه و که تو حس که بروی خلب ببینی که خواهی گرو تیا دروز کرده اوش بریتیا لهورمونی دوپامین او کسانی که عاشق بونو فتره که جنسی برانبریان خوشویست دوی اشتک باش زن که بینینی کسی خوشویست بینینی او کسی که خوشویسته اسوده یکی زور پی بخشه بلام لو گورتر لخودی بینینی کسی که چاوروانی بینینه که چیجی زیادر پی بخشه جاری وای خودی بینینی کسی که بقید چاوروانی بینینی کسی که اسوده ایت پی نبخشه چیج پی نبخشه تنها جاری و دو عشقی تیتی لو بی بی لکه چوار سال پین سال چاور روانیه که کن دوائی و هاو سر یریه کن دوائی من یه دو من گلن او چی بو اوش تکه اونش خوش در نسو که اوتره چکه
زۆربەی زۆری ئەو هۆرمۆناتە کە پێوترێت دۆپامین ئەڕژێ هۆرمۆنی چاوەڕوانی خۆشیە، نەک خودی خۆشی. کابێ سیستەمێکی لە ئینسانە پێوترێت سیستەمی دۆپامین. خوای گەورە ئەم سیستەمی بۆچی دروست کردووە؟ بۆ دروستی کردووە کەوا ئینسان بڕوا بدوای هەنێک شتە بۆ نەخواردن. خواردن خۆ تەنها خواردن ئەگەر تەنها پێویستیی فیزیژی وایە، من ئێستا برسیمە خواردن نەخۆم، ئەگەر تەنها ئاوا بووە ئینسان قت خواردنی نەخوارد. ئەو کاتێ مە سێچوار ڕۆژارێ نانمان نەخوارد، چونکە لە ڕاستیە ئینسان سێچوار ڕۆژارێ پێویستی بە خواردنە، پێویستی پێیەتی. بەڵام دۆپەمین شتێکە هەر جارێک تۆ شتێکی خۆشت کردبێت لە ژیانتە، مێشکت پێت دەڵێ، هەر جارێکیش بیر لەوە بکەیتەوە مێشک دەڵێ ئەو شتە باشە. بە چی ئازانی باشە؟ بەلەڕێی دەردانی دۆپەمینەوە. بۆ نمونە تۆ هەموو ڕۆژێک سەعاتێکی دیاری کراو مێشک دەڵێ ئەوە کاتی خواردنە، یەکسەر دەسەکا بە دەریانی دۆپەمین. لە ئیفتاری ڕەمەزانانە 5 دەقەی ئەخیر تۆ ڕۆژەکە تەواوی ڕۆژەکە بەڕۆژوو بوویت، نانە نەخواردو، ئاوت نەخواردووە، خۆت گرتووەتەوە، لە 5 دەقەی ئەخیرە، لە 5 دەقەی ئەخیرە پێشوی بگەیتە بەربەنگ لیکە کادەمت، حەزەکەی پەلاماری سفرەکە بێ، حەزەکەی هەمووی بخۆی. بۆچی؟ چونکە لەو لەحزەیە کە تۆ ئیتر مێشک دەزانێ 5 دەقەی تر تۆ شتێکی زۆر خۆشەکەی کە ویش خواردنە، دوای فترێکی زۆر لە نەبوونی خواردن خواردن هات، مێشکت دۆپەمین دەرەیە، دۆپەمینێکی زۆر دەرەیە، چونکە ئەی بینێ سلووبیاکە بینێ شیرینەکە بینە لەسەر سفرە، ئەو خۆرشتی سەبزی و خواردن و گۆشت و مریشک و نیعمەتانی کە ماشەڵا لە کوردستانی خۆمانە زۆر زۆر زۆرە، ئەی بینە لەسەر سفرەکە نایشی خوا لە ئێستاەیە، بەڵکو چاوەڕوانیەکە 5 دەقەی ترە چاوەڕوانی تۆپی بەربانگین، وەکو جاران کەناڵی گەلی کوردستانی و چاوەڕوانی تۆپی بەربانگین، چاوەڕوانی بەربانگیت، ئەو چاوەڕوانیە دۆپەمین دەرەیت. کەوابێ لە خوای گەورە لە ئینسانە سیستەمێکی دروست کردووە کە بریتە لە سیستەمی چاوەڕوانی خۆشی، کە بریتە لە دۆپەمین. تێبینیە کەڵێم بۆ ئەوانی کە بێگومان کە شارەزان و لەم بابەتانە تێیەگەن زۆر بە باشتر، دۆپەمین بریتی نیە لە هۆرمۆنی خۆشی، ئەمە زۆر زۆر گرنگ جیاوازی بکەین. دۆپەمین خودی خۆشیەکە نییە، لە کاتی خۆشیە، لە کاتی پلێژەرە کۆمەڵێک هۆرمۆناتی تر دەرەکرێت کە ئەوە بابەتی ئێستەمان نییە. هۆرمۆنی چاوەڕوانی خۆشیە. لەبەرەوەی دۆپەمین ئەو هۆرمۆنەیەکەوا لە ئینسانەکە ئالودەی شتێک بێت، چونکە تۆ چاوەڕوانی شتەکەیە کەوا لە یەکە ئالودەی بیت، نەک خودی شتەکە. مێشکت یادەوەری هەیە، مێشکت یادەوەری تامیشی هەیە. کاتێکگەڵی خواردن خۆشە بە چی ئازانی؟ چونکە مێشکت لە بیرێتی خواردن خۆش. لەبەرەوە هەر جارێت تەنانەت جاری وایە بیرەکەیتەوە لە خواردنێکی دیاریکرا و دەمت لیکەکە، لە کاتێکە خواردنەکە بوونی نییە، نەبوونیت لە بەردەسایە، نەتامی لە بەردەمایە، نە هەیە کە ئێستا بیخۆی، تەنها و تەنها بیرکردنەوە لە خودی خواردنەکەەوە کا کە مێشکت دۆپەمین دەربە. کابێ ئێستا ڕبتی دۆپەمین چییە بەم بابەتێک ئێستا باسمان کرد؟ بڕوانن هەر جارێ ئینسان پۆستێکەکە، هەر جارێ ئینسان کۆمنتێکە، هەر جارێ ئینسان ئەچێتە فەیسبوک، بڕێکی زۆر دۆپەمین ئەڕێژرێ. بۆ؟ چونکە هەر جارێ تۆ ئەچیتە فەیسبوک چاوەڕوانی شتێکیت، چاوەڕوانی دروستکردنی پەیوەندیێکی کۆمەڵایەتیت، و دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی بینینی کەسانێک کە خۆش دەوێن، قسەکردن لەگەڵ کەسانێکا کە ئەتەوێ قسەیان بۆ بکەی، وەرگرتنی ئەپرووڤڵ، وەرگرتنی قسەیەکی باش بێ، کۆمنتێکی خۆش بێ لە کەسانێک کە تۆ بەدڵتن و گرنجیان پێی، هەر هەمووی هۆکاری دەردانی دۆپەمینن. کاتێک کە کچێک پۆستێکەکە، سێلفیەکەکە، و ئەوێت بزانێت چەند کەس حەزی لەم سێلفیەیە، چەند کەس حەزی لەم دەموچاوی جەنابیانە. ئەو فترەی چاوەڕوانیە بۆ لایک زۆرترین دۆپەمین لە مێشکە دەرەچێ. هێندەی کەسێک کە ئیفتارەکە و چاوەڕوانی ئیفتارە، کچێکیش کە سێلفیەکەی دانا و چاوەڕوان لایکی بۆ بێ، هێندەی ئەو کەسە دۆپەمینی ئەڕژێ لە مێشک. ئۆکێ، حاڵەتی ئاساییە، لە حاڵەتی نۆرماڵە، ئەمە شتێکی زۆر نەدی و نەناس و نەبیستراو نییە، ئاساییە. تۆ ئەتەوێت خەڵک لەگەڵ خەڵکابی، وەکوتمان پێویستێکی کۆمەڵایەتی تەیە بۆی کە لەگەڵ خەڵکابی، کاتێک کە چاوەڕوانی شتێکی خۆشیشەکەی دۆپەمین ئەڕژێ. ئەمانە حاڵەتی ئاساییین، حاڵەتێکی مەعقول و نۆرماڵن، زۆر خەتەر نین. چی خەتەرە؟ ئەم دەردانی دۆپەمینە بە شێوەیەکی نانۆرماڵ، ناسروشتی، لە ڕێی شاشەیەکەوە، لە ڕێی فەیسبووکێکەوە، لە ڕووی تۆڕێکی کۆمەڵایەتیەوە، واکە مێشک ئالودە بێ.
تو لجاتي اوي هول بي بروي كسيك لجياني راستقيني ببيني برويت لجياني راستقيني تا دايك ببيني باوك ببيني براكات ببيني خشكاكات ببيني خزمكان ببيني دا ان يشيد لفيسبوك او تواوي ام جيهانا درويني بو خود روسكي ولقال همو جاريكيش كبكاري يعني مشكد ريوردكا دوبامين سيستمي ريورد و بانيشمنت سيستمي سزاو پاداشتا هر جاية تو فوتو يك داني صد لايكت بوه ها دلي خوشا دو صد بوه دلي خوش تره بي سي صد لايك بوه هر فري ابي با 400 ايكي با زرتو شاقنا ابي با 500 اتر تو كزو كتو هست تي نيو لتو دلي خوش تر نيو لدنيا بو چونك هر يك لو لايكان لمشكي تو امانا ايكي بتا ابي داگر کسان يك لايك بوه بكن یا كومنت بوه منوسن كخوش تبين ها جاری وای بون مکر ریاک چک چایان لسر کسی هی دیاری کرا که او کسب وای نکا ایتر شیت بل لایک چی و نان به مو دنیا بو چون که مفهوم کوا ل انسان ریورد دوپامین ارجر که اتش تی خوش رویا مشک تله ار ولاش تی خوش رویا هورمون دوپامین دره و تو روزانه چن ساعت یک اماکت که هیچ راس نی همو ل دنیا مجازیه یعنی تو خوشوستیت کردو شرط کردو رقت کردو دو جرجابو ایتتو بين جار شر كردو هذا مش لدنيا مجازيه هيك شي لدنيا راسقين ابوني نيم ام امريكا الريا تقول الدنيا مجازيه دنيا تخواردو دنيا تلقرتو دنيا داقرتو هم مش لسر شاشه هيك هيك شي لجياني راسقين الريا بلا ام لقل هذه قلم جولانه مش كيتو دوبامين يدراو دوي فتريك لبكارينا طبعا نعلم دوانز صال وكو يما هر دوي فتريك شي كم دوي تشن مانجي شي كم مش كي جنابت خو من خوش سیستمی دوپامینی مشکل بشه از تکه چه که ایتر زور قرصه به با حالتی که سروشتی اصایی دوپامین برژه کسی که مشکی بمشه از تک چو لگل دوپامینه ای بینید نتوانه چهش لو ببینه که لگل خزانه که به یعن لگل بینینی دایچی برزیه لگل دایچی خویا که دایچیتی و بینینی یکی که لباشترین شتکان لروی درونی شو بمرو و اکم رو وسوده به تو هزاران هورمونی چک داره تناند اوش سودی نبه خریکی موبایل که به خریکی شاشکه به او بینیو تانه لو مطعمه کانه جنو پیاو به یکو دانیشن هر دو کن خریکی شاشکه هن بو ام دو انسان نیکن خوشه لو چه دوی خوشه ویستی که زوریش به یکو ببن بلام که دانیشن لویا الو دبونیان و او رژه دوپامین و رژه خوشی که لانجامی سیکردنی فیسبوک و لانجامی سیکردنی ویدیوی اینستاگرام و لانجامی هنانی لایک و کومنتی خلقه و خلقی نناس راو جاری وایه بدستی اهنه زور زور زیاده لو برای که لانجامی سیکردنی خوشی و سکه و بدستی اهنه لبرو بینی جلو مردک که نزیکترین دو انسان لیک و جسته هم لگل یکا نزیک لیک لروی جسته و تیکل با یکا بن ام دو انسان رجی ورگرتنی خوشیان لخالکی لخالکی شین ناس راو لنج لأپی کی سر شاشکان لفیسبوک زور زور زیاتره وگلو خوشی که ل معاملی سرشتی روزانه لگل یکتره ولی اگرن لبرو بینی کره کروات ولا مال لگل مال وعده انشا خریش شاشه فیسبوک کیتی خریش شاشه موبایل کیتی نک دایکو باوشی ام سر لشیوان سرشتیه ام سر لشیوان اخلاقیه ام سر لشیوان کمالاتیه هوکاری دروزبونه که چیه؟ هوکاری دروزبونه که تکتونی سیستمی دوپامین لمشکی بررسه و او کاته تو بی به انسانک که توشی چندین قیرانی تری جوی طبعا من لیره لن ویدیوه تنها اموه جخت لسر بابتی دوپامینه کب کمو که چون سیستمی ریورد ام پنیشمنت سیستمی خوشی و شادی لمشکی توی تیه کچه بسر یک اگر نه هرسته هزاران دهان نگبتی و زرری تری که است توی بیش میرین یه شکل آنها آو زرر کمالاتی آنها که درستی که جنگی چی خراب که انسان خراب که جرآن تو اکسیز نبود با مخالف که است تو کسی که کجی چایشی نه کجی جوانی نه کجی خان عائله نه ولی مالکه که چی ارواح لگل کجی بنگلادیشی اکسه که خیانت که آل جن که ای با چتی لگل بنگلادیشیک نک بلم عب بنگلادیشی خوان خواست خرابه مثلا کسی که دوره کسی که لاروپا کسی که لشون نیتر جن که خویل بیچو پیاکی خویل بیچو آخری که چات کردن لگ خال کیتره لواش تو بلی کاک او کسی خوی فیس بوکی جن به هر خبری او پیش فیس بوکی جلوه بود دوای فیس بوکی جلوه بود او کسر راز نیم جنگ کاریگری زوری لسر مروفه تو جرآن امروفه گریس بیت خرابیش به چند تو آن خراب بونیه بو زور کم
لزمانی فەیسبووکە تۆ تەنها کلیکێکت پێویستە بۆی خیانەتێک بکەیت، تەنها کلیکێکت پێویستە بۆی خێزانێک تێگی، تەنانەت زۆر بەو پەڕی دڵنیاییەوە ئەڵم تۆڕە کۆمەڵایەتیەکان لە جۆرێک لە جۆرەکانی فێڵەکانی شەیتانن. هەموو شتێکی تایە کە شەیتان هەیەوێت، هەموو شتێکی تایە کە شەیتان هەیەوێت، غرور، خۆ دەرخستنی درۆینە، درۆ کابرا لە حاڵتێکی نەفسی زۆر خراپە، بەڵام لە فەیسبووک ڕسمێکی داناوە پێکەنێ و ئاوای کردووە و تۆش ئەڵێ ئەمینسانە بێست چەندڵی خۆش بێ لە کاتێکا داڕووخاوە داڕماوە وەزعی زۆر خراپە، بەس لە فەیسبووک وێنەیەکی درۆینەی خۆی پیشانی خەڵکەیە. شەیتانی ژەمەیەوێ تۆ بخەڵەتێنێ بە وێنەی درۆی خەڵک، ئیرەی، حەسەت، بەخیلی. دووبارە درۆ، بەڵام لە ئاستە گەورەکەیە، درۆی سیاسی، بڵاوکردنەوەی درۆ بەرامبەر خەڵکە باشەکە، بوختان، تووڕەی، نێگەتیڤیتی، نێگەتیڤیتی. ئەمە یەکێکە لە خەتەرترین شتەکانی فەیسبووک، تۆڕە کۆمەڵایەتیەکان. ئینسان لە مێشتیە حاڵتێکی سروشتی تیایە کە حەزی لە نێگەتیڤیتیە زیاد لە پۆزیتیڤیتی. لێکۆڵینەوەی کراوە، لێکۆڵینەوەیەکی جددی گەورەیە کە دوو گروپیان هێناوە. بە گروپی یەکەمیان وتووە ئەگەر ئەم شتە ئەنجام بیت، ئەگەر ئێکس ئەنجام بیت، یاخود داخۆمان ئەگەر سین ئەنجام بیت، لە ١٧ چانسەیە کە سەرکەوی، لە ١٣ چانسەیە کە سەر نەکەوی. واتێکم جار هەواڵە ئیجابیەکان یاونەتێ، وتوانە لە ١٧ چانسەیە کە سەرکەوی. گروپێکی تریشیان هێناوە، پێیان وتوون ئەگەر ئەم شتە ئەنجام بیت لە ١٣ چانس هەیە کە سەر نەکەوی، لە ١٩٧ شانسەیە کە سەرکەوی. واتێکم جار نێگەتیڤیتیەکان وتووە، حاڵتە نێگەتیڤەکان وتووە. سەرنجیان ناوە لەو کەسانی کە یەکەم جار پێیان وتراوە لە ١٣ ئیحتیمالی سەرنەکەوتنی ئەم پرۆسەیە هەیە، خەڵکەکە بە شێوەیەکی نێگەتیڤتر لە بابەتەکەیان ڕوانیوە لە کاتێکا لە ڕووی عەقڵیەوە یەک شتە. لە ١٩٧ چانسی سەرکەوتنت هەیە، یاخود لە ١٣ چانسی سەرنەکەوتنی هەیە لە ڕووی عەقڵیەوە یەک شتە، لە ڕووی ژمارەوە یەک شتە، لە ڕووی لۆجیکەوە یەک شتە، بەس بۆ نەفسیەتی ئینسان یەک شت نیە. ئەمە چی دەرەخا؟ ئەوە دەرەخا کە ئینسان لە بوونیە جۆرێک لە نزیکی هەیە بۆ شتی نێگەتیڤ، بۆ شتی سلبی. حەزەکە شتی سلبی بەدەستکەوێ و شتی سلبی باسکە و لەگەڵ شتی سلبیە مامەڵە بکە. مێشکی زیاتر بەرەو شتی مەترسیدارە ڕوا. لەبەرەوە ئەگەر سەد هەواڵی خۆشی پێپیشاننەی، ئەو بیر لە هەواڵە ناخۆشەکە دەکاتەوە. سەد قسەی جوانی پێپیشاننەی، یەک قسەی ناخۆش ببینێ، قسە ناخۆشەکەی لەبیر ناچێ. فەیسبووکی شوێنێکە ماشەڵا خوا لامانە، بەڵام بە تایبەت فەیسبووکی کوردی، ئەوەی کە کوردی زۆرتیایە، ماشەڵایان لێبێ هیچ قسووریەک ناکەن لە پیشاندانی نێگەتیڤیتی و سلبیات و قسەی ناخۆش و ڕەخنەی بێتام و قسە و قسە و قسەی ناخۆش. تەنانەت جاری وایە ئەگەر لە جەوێکی باشی شابی ڕۆیتە فەیسبووکی کوردی، یەیتەوە وەزعت تێک چۆ بەسەرێکە بۆ شکە پڕ لە نێگەتیڤیتی. ئەوە هەر ناڕۆمە سەر بابەتە سیاسیەکەی کە چۆن کۆمەڵێک دەستگای سیاسی و کۆمەڵێک دیکتاتۆر و ئەوانە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان بەتایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەکارهێنن بۆ بەمەڕکردنی خەڵکی، بۆ بەعەبدکردنی خەڵکی، بۆ ئاراستەکردنی خەڵکی. و تۆڕی کۆمەڵایەتی لە شوێنێکەوە کە ئینسانی باش بەیەکەوە کۆ بکاتەوە بەرەو ئاراستی چاک کردوویەتی بە شوێنی ئیفلیچکردنی خەڵک، و شوێنێک کە بۆ گەنێک کە تەنها قسەی تیاکرێ و هیچی تر، و خەڵکەکەی تریش لە ڕێی خەڵکی دابەستەوە، لە ڕێی ڕۆژنامەنووسی بەکرێگیراوە، لە ڕێی ڕۆژنامەنووسی دەربارەوە، لە ڕێی خەڵکی قسەزانی دەربارەوە گرتوونیانن، پەیجان بۆ دروستکردوون، پارەیان پێێن، بەریان ناونەتەوە خەڵکە، درۆیان پێ بڵاوکەنەوە خەڵکەکەش. تێناگا کە لە ڕووی زانستیەوە تۆ گرنگ نییە چەند جار شتێکە بینی، تۆ گرنگ نییە چیە بینی، گرنگەوە چەند جار شتێکە بینی. تۆ سەد پەیجت لای کردووە لەو سەدە شەستی لەو خەڵکە لاتولووتێ، ڕۆژانە لە سەد قسە شەستی درۆێ ئەی بیستی. پێش دوای پیاوێکی زۆر زیرەکی تۆ ڕۆژانە شەست درۆ ئەچێتە مێشکی تۆ کاریگەریان هەیە لەسەرت. کابێم باسی هەموو ئەم ١٥-١٦ خاڵە ناکەم کە چۆن ژیانی ئینسان تێکێن، تەنها لە ڕووی دۆپەمینەوە، تەنها لە ڕووی ئەوە کە سیستەمی ریوارد ئەند پانیشمنت، سیستەمی سزا و پاداشتی مێشکی تۆ کە سیستەمێکی سروشتی و خوا بۆی دروست کردووی لە ڕێی فەیسبووکەوە تێکەچێ، تەنها لەبەرەوەش بێ پێویستە ئێستا دوای بیرکردنەوە لە حاڵەتی خۆت دەستی لێ هەڵگریت و بڕۆیت. کە سیستەمی دۆپەمینی ئینسان تێکچوو، کۆمەڵێک نەخۆشی دەرونی لە ئینسانە دروسە بێ. من تەنها نمونەیەکی بەسیت ئەڵێم، ناڕۆمە تەفاسیل، چونکە ئەم شوێنانە شوێنی زۆر تەفاسیل نین، تۆ توانی تەنها قسەیەکی ئەو بکەی، ڕموز ئەقلام بقەیتە ڕوو.
یشک لون خوشیانی که زور بر بلا به تعبد لناو جنانه بداخو بریتیل هیستریونیک پرسنالیتی دیسوردر طبعا من نه از زانستی کیتی بر روی سایکولوژی وگر نه من برام زور باو نه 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 نیه قناعت ما تراسی اسلامی زور جوانتر ل نخوش درونی کان تیگشت وگ ل تراسی روزهایی بلام نه نه نشته چی خراب نیه لیره ل زانستی سایکولوژی پیلان هیستریونیک پرسنالیتی دیسوردر histrionic personality disorder چیه؟ histrionic personality disorder بریتیه لکسک که حزکا بردوام در برچاوی خلکا به و نرخی خوی قیمتی خوی لوا ورگره که خلکی دست خوشی لیب کن خلکی بلن واو چند جوانی و من اناو جنانه بده خوز جوره هرچن استا قناعت موه لگل گورانی کشو هوایا استا پیاو جنیش فرقی شو هوایا نما پیاو جنیش فرقی نما با اون غیبت زور غیبت کردنی خلکو باز کردنی خلق جاران زیادر اینوت خویی که جنانه ایست ماشالله پیاو زیادر ای که تر جن به همان شو هیستریونیک پرسنالتی دیسودر که وال انسان که بطواوی جیانی تیکه چه و اما تناوانیه اما لهمو مانا حز لهمو انسانی که اسایشه او حزهه که تو خلق بچوانی ماوال لگلا بکا قصه خوش بکا قصه نخوش لگلا نکا همو مانا او منتیه بلام لناو هیستریونیک پرسنالتی دیسودر حالت اگه تا استی زور خطر جاری وای جنک بو اوی یک کس پی بله جوانی یا یک کس پی بله امرو جلکت جوانه آماده پیوندی سیکسی لگل کسی که تراب که یو بینیو تانه جاری وها بوا کچه که زور جوان لزن که کتانه که ام نخوشی درونی هی طبعا نخوی و نوانی دورو بری نازن بلا ام نخوشی درونی هی که حزکا خلق پی بله جوانی که حزکا خلق کنفرمی که والیدیتی که پی بله اوکی حزکا سیر خلق سیری که لبرو جاری وها بینی جلی سیر و سمر شکات بری بوی سننجی خلق را کشه و اگر سننجی خلق رانه کشه آماده اشتی زور سیر و سمره تر بکا توزه زیادتر خوی رود کاته و توزه زیاد یعنی حزق خلق سیری که بهر نوعی با خلق سیری که گرنگ نیه چون ایوز خلق سیری که جاری باشتی سیر و سمره که ویدیو یکی سیر و سمره که بای خلق سیری که قصه یکی سیر و سمره که بای خلق سیری که و اگر کسی که بوه حزی لکسه به بلامو کسر روی پینه آماده تا حالتی او برو از سیکسی لگلاب که تنها بو اوی پی بله اوکی جوانیت یا هیت دان ببونی ابنه دان ببونی ابنه چونکه ام انسان هیستریونیک پرسنالیتی دیسوردر تواوی بونو جیانی خوی لدمی خلکی تره ابینه تواوی قیمتی خوی لچاوی خلکی تره ابینه تصور کن کسی که لمشی وازه بیتا فیسبوک چون ماملا اکا اگر خوی گریمان لسا پنج لم نخوشی تیابه فیسبوک ضربی ملیونی چیکا تیک توک ضربی ملیونی چیکا انستغرام ضربی ملیونی چیکا بو چونکه فضای که اتوانی همه مشتانی تیاب کی کابرا فقیره زور اگلو خلقی بینن شتی سیلو سمره کن جی بزین جی اونی سوکایتی هم پیب کن جی اونی قسم پیب لن جی اونی ایوش اونی تر برون سر باری نخوش درونی کن چونکه اما همو من تیک چوین لور رو بلا هم امانه توزه زیادر لبرو بزن که تیه چه شتی چیلم شوازه که که تیه چه حال تیه چیلم شوازه لراسی جی بزیه ابه یه چه عقل ببه قرقر نگل فیسبوک ابه دستی بگری تو چاکی که لو ما اوی پیشو کچک شتی که سیروس امری کردو سیر اکم لفیسبوک خلق نامی بو انیره و لفیسبوک بخشانی هشتا دیر ری بو انوستره و تو لفیسبوک بلاو یکی تو بحساب بتمای قناعت بکابرا بکی واز لشتک بینه اللہ تو لفیسبوک اوامش گاری یکی اما چونه بی ناوی بیتو رسمی دانه و هیستریونیک پرسنالیتی دیسوردر و وانیم نخوشیانه حزکن خلق باسیان که گرنگ نیچون باسیان که حزکن باسیان که حزکن دانیان پیابنی تو جو روی باسیه که بحسابت قناعاتی پیب که که واز بینه لوشته نه کسی که عقل اروات لگلی دانیشه لجیانی خویا عزیز که من چاو که من اما رگی گشتن بخوشی نیه بلام فیسبوک تو رو کمالایت یکن شوینه که یک جار خرابن با تندرستی درونی اگر انسان خوی کشه که درونی هبه ضرب ملیونی چیکن ضرب هزار یکن وضعت خراب ترکن و لبروی بینی که حالتی نخوشی درونی فریو یا کردستانی خواه من خلقر نازه نخوشی درونی وازم بزوی که کابرا شد به اوپچه تسر جاده همو او قلقی که دروز بو همو حالتی که دروز بو خلق چهش لجیان نبینه و همو او است جازانی تری نخوشی درونی که استردانیشی پیانن را لکومل گیمه و خلق چهش لنوجکشی نبینه چهش لدینکشی نبینه دینکشی سودی نما بوی خطا ایره و ایش اگل هو کاره گورکانی تیک دانی اما بریتیه لفیسبوک و تو را کمالای تیکن چکه انسان توزه خوی نتاو به او هرشه تیکه
كسك او تري اتواني بلا اگر يما توري كومالاتي بجي بيلين اي بجي بيلين بو خلق خرابه حتى كومالك دو عزيزان نسي وين ناوي هني لو خلق شيان وتبوت بانا قرتو بجي لي بو فلان وفي سار وفلان والله مي منمه بلا توري كي كومالاتي كايشي تحكم كردن وكنترول كردني مشكي توي كايشي تيكداني مشكي توي ولا لان كومال كومبانيا وبري وبري كلا برامبر بيداني زانياري تو برامبر طرفي سيم كو طرفي سيم اكري هاش كذبه اكري دزغاي شوال قريبه كومبانيا يكبه تنات حزب يكبه دولة يكبه هاش كذبه اللي برامبر بيداني زانياري كاني تو برامبر بوان بارا ورقري وبيشانداني الرقلان بتو بارا ورقري ولا برامبر كنترول كردني مشكي تويا بارا ورقري لبروي او سيرفيس فريه لبروي فيسبوك وانستغرام ومعنا فرين خورين كزي الدنيا يا خورايي شتيك بيشكشي توكا يكم ياساي كابيتاليزم بريتيا لوي كشتيك نيه بناوي دعوتي شخور رأي there is nothing such a free lunch اما الفوباي كابيتاليزم لكابيتاليزم على دنياي كابيتاليزم هيتش تيك بخور رأي نيه كاتيك تو فيسبوك بخور رأي نيه انستغرام بخور رأي نيه ابي بير كيتو من اللي برامر اما چيه لمني ورقرن كوا ام همو سيرفسان بيشكشكن مشكد ورقرن لبرامبر اوه يا كتو او خزمت گزاريانه بكالبيني مشكت كنترول اكن وامرو دو مليار زياد لوش لطورو كومالاتي كاني تراهي اما انا همي كومال مروفن باساني تحكم مشكيانه وكري كومالك هواليان بيبشانيت كاريگري هي لسريان وكومالك داتاو لكوليني باش مان هي لامريكا ولا اوروبا كچون كومالك دولت بتايبت روسيا لريبا كارناني سيستماتيكي فيسبوك او توانيوتي كنترولي ميشكي كومالا جروبكا اما زو جرينجا ليتي بغيت كابتو ميشكي خوت او اشتا عزيمي كخواي غور بتوي بخشي او بيشكشي او انيكي كنترولي ميشكي خوت تسليمي او انيكي دكاتي كاتو بيدوا علي من الروم كاك ايتي قران بلاكم ايتي قران بلاكم هزار خير بوي من الزمن كابير مكردوتو توما من الفيسبوك من كونتنت شي باش خمر ايتي بلاكم قسي شي باش بوستي تشاك فيديو شي معقول بشكو خدمتي شي بسيط بكا بلام سيركي تو خود دوا او تشويت لبيناي بلاو كنو ما هزار بوستينا خوش بيني وزربي لتندروسي خوش دا خواي گورن هاي تو مرو وچ انتحاري بيت تو بناوي چاكردني خلق و بروي خود انتحار كي خود خراب بيت مش كي خود عزيد بيت خواي ويل تو ناوي او جور انتحاري ناوي الانسان و انتحاره تو ري خود تقينيته ولا بيناي شتيكا بس بتقان ناوي خود بل ناوي برديني خود ايه اما فيسبوك و تور راكو مالاتيا كان بجيبلين بو خلقا بلا بجيبلا بو خلق شتيك كميش كتيك بابا سريكا سيستمي ريوردان بانيشمنتت هل بدري هتوشي هزار نخوشي دارونيت بكا دورت بخاته ولا خوشه ويستكانت سيستمي سروشتي جستت تيكيا بو خلقي واباشا اما دعاب كينو خلقي لا تلوتو خرابو شيطاني انسا هر برون لشويني شي اوايا بن ايريش امبينا بين بلام لزمانه که خلقی که زور بداخو تور کمالاتی کن بکاره اینه و کوتم نوچوال صدی آنی که لعراق انترنت بکاره این فیسبوکیش اینه و است تور کمالاتی کن اینتریش اینه بله پیوسته گروپک لخلقی باش راستی کن بلاو کاتو جاو راستی دینی به راستی سیاسی به حقایق ایمان به راستی کمالاتی به شر فکری و حزری و شرستانی کن به هر کامل معنی به بله پیوست من به گروپک که امشر رب کات و میدان چون لکن راستی بلین بلام شوازی فیسبوک بجوری که پیویست من با اونیه که اما ملیونی که خلق من هبه لفیسبوک با اویم شرانه بکن اگر گروپی که منظمت هبه که لفیسبوک بزانه و کومل لطور کوملایتی کام با عام بزانه منظم بن تریند بن و حتی راهن راو بن لروی درونی و آماده بن بشتیشی بسیط نکون خواین جاره لو است فکری و معرفی و کوملایتی ها بن لو است الدروني ومعنوي ابن كبا اساينا كون نجير باري قسي خلق نكون نجير باري ما مالي خلق بلكو امان اراس تبكن وببرنامج برونا فيسبوك هلا اخويا من الراب بزعم امرو او لايك كومنت اخو عفيك اما او انا الرات بلكو ببرنامج وبرات ببرنامج تياري كرا وبرات على فيسبوك بالله بيش ما مم جروب هي والله مم جروب بونيني ليست هي شتي شي منظمي سيستماتيك بونيني كيما ما مالي شي لمشي ازبكن هم وي هي قرا لاوجي هاتش كزبيني هاتو تا فيسبوك ملايم زغوتا كتان لفيسبوك مسؤولين كتان لفيسبوك فلان لفيسبوك باوك لفيسبوك نانك لفيسبوك همي لفيسبوك هل اخويا رجعونا تا فيسبوك واو كوتم اوا مش يمي تيك شو بسريك ملاي برز بيني
كتو روجاني داتو رابردو بينيوتا حزت كتو قوناري بوداني استي بينيتك شو لفيسبوك فقير شكو شويني اونيه بغلط هاتو هاتو بو خير هاتو ضلنيها بلا مليتك شو اس فقير وكر زكاريك ما ملاك كواب ببيانو اوي كيما بشر اصلاح بكين لفيسبوك ولا توركو ملاتيا كان او غلطه او بشويكي سيستماتيك بكري بشويكي زانستي بكري واو كاتب بيس بمليون كزنيه بوني 15 كاس بس چونو چیت یکی شوینی استاو ایرانیه بلام او شوازی خویه و ایم لو استانین لیسته بداخ لبرو پیموه ده مرحله استا پاشکشو انسحاب باشترین شته بو خلقی باش اگر تو انسانی چی باشی من طبعا او پیژنیاره کم بو همو انسان کن که بتواوی خوتن لتور کوملادی کان دورخنوه ورنوجیان راستقین بلام اگر لهنگاوی کما مجمع قلنا به کمی کنو بلام بو خلق باشکا لصدا صد پیژنیاری وکم کلو شوینانه بین درو و شوازی تری کوبونه لدنیای راستقینه دروس کن چایخانه دروس کن کافی کلتوری دروس کن خیمه روشمیری هلن گوشه ذکر دروس کن شتی واقعی که بریکت و بتان بسته تو معنویت تان برس کاته و هستی پیویستی انسان بو بون با بشگل کوملگا بون با بشگل گروپ سارش بکا اوی بات بلام تور کمالاتی کان طلاق بن ورنه دروی هر روزی که گشتین با آستی که بتوانین لو آستابین لطی گشتن او کاتل لری گروپی تایبتی خواه و لری گروپی راهن رای خواه و اتوانین او بکی چونکه زلری چی یک جار گوری انسان لم شوینانا به با ببرنامه بروانن کسی که استا یکی کلوانی که وزور هانی اوه یا که خلق واز لطور کمالات یکم بینه خواهی لسیلیکون والی شکا سیلیکون والی سیلیکون والی چویه؟ سیلیکون والی او شوینه لامریکا که تواوی کمپانیا گورکانی بواری تکنولوژی لوین اوله زوربی زوری او کسانی که لو کمپانیانن سی او کانیان منیجر کانیان خلکانی تر الله خویان منالک رنان منالکانیان توری کوملاتی بکار بین اوان خویان رنان منالکانیان توری کوملاتی بکار بین تو له خود بپرسه شتیک من دوکان یکمه من مطعم یکمه بلام خواردن چی جکم نه علم خومو منالکانم بیخون تنه در خواردی تویم تو نه به عقل بی له خود بپرسی باشه ام خواردن شتیکی تانیه بو چی کسی که ولد بیل گیتس بو مارک زوکربرگ بو آنی ترنان من علاکانی انتا تمنی که دیاری کرایی شتخنی تکنولوژی بکن نک تور ریکو ملادی تکنولوژی بطاوی تو نویل خود بپرسی تو عقل تو جیر که خوا امیری بیکنوی یاویتت لخود بپرسی باشه اگر مشتی که باشه بو من اما بکار بینم آن خواهم بکارینین تو رده و من علا فقیره کت بو جیر بیتو چکه طاقت دنیا خود لسر فیسبوکی طاقت دنیا وازله ایش قرار که خود بینی لف فیسبوک لبرو شاشه چی جی بذم من علاقه تو باید جیر بیتو نجات بله لای جالی بابا ام جیله تیک تو مسیر که ام جیله همونی آواه جیلی رابر دو باش بو ماشاءالله ایم خالشی چار بی من تیک چون طبعا ام جیله فنگ بتره ایم لعنتی کم سپاسی خواه که باشه یک لجیان من توری کمالاتی و فیسبوک و اینترنت و منی تیانه بو لبرو هشت لبیر منه که انسانی اسایی چون اجیا جیلی گوره به لتیک توکا گوره به لتیک توکا لدایکه به لاینستاگراما لدایکه به همو جیانی بریتیلم شتانه کسی که خوش به دلشی بونیره کسی که رقی لکسی به ان لایکه که و بمشه وازه جیان لایو بریتیل لایکو فولو لایکو کومنتو جماری بینینو و نه توانه اکو انسانی که اصایی مامالو که نه توانه توانه جیانی اصایی نامنه طبعا تو نقبتي قوريا كيبو كومالغا شيتي كي قوريا كيبو كومالغا لا اوروبا اسلام طبعا تقاوتو عاستي تيك شو بسريكا شكو توري كومالاتي خو استبا زوني تو بلي والله ما اروينو الو دابينو قيتشكا با الو دابين شتي خاتري تي الله باتو اس شتي كي بيلن كي بوب كلتشر كي بوب كلتشر كومالا غوراني بيجي كورين كتشانو من الاني غنش شوين يكون كلتوري اون كوبيا كان كلتوري اون بريتي لاشي لهموش تهی بوجن، لهموش تهی ناشرین. هاو رگز بازی و هاو رگز بازیه شی کانو کاملاش تی تریزور. امین سانا دوانزه ساله، کتی کی دوانزه ساله، منالی کی دوانزه ساله، سیانزه ساله. بالام لری ام کی پاپ کالچر او، کشور بیزوری لتو را کاملا اتیکام بلاه بتو.
گشتو بە ئاستێکە تەواو ژیانی هینی نەماوە. تەنان هەنێکیان هەن ئایدنتیتیانە گۆڕن، شناسی خوانە گۆڕن. ئەڵێ من بەڕاستی شارەزانیم لێ لەبرەو نامێو لە خۆم قسە بکەم، بەڵام ئەوەنەی بینیومە ناوی ئاژەڵەنێن لە خۆیان، ناوی کارکتەری فیلم کارتۆنێنن لە خۆیان. ئەڵێ من ڕاستە 12 ساڵم، بەس هەستی 6 ساڵم هەیە، من هیچ جنسێکم نییە، من کچم بەڵام هەستی کوڕانم هەیە، من کوڕم بەڵام هەستی کچانم هەیە. هەیان ئەڵێ نەخێر، من هیچ ڕەگەزێکم نییە. دنیایەکی ترە تۆر لێی تێناگەی، من و تۆی نەگبە هەر تێناگەین لێی. بەڵام جۆرێکی ترە لە ئینسان گەورەیە بێ، جۆرێکە لە بەشەر لەسەر شاشەیەکە گەورەیە بێ، هەموو ژیانی سەر شاشەیەکە، هەموو عەقڵی کلتوری سەر شاشەیەکە. تۆش دڵی خۆش ئەڵێی سپاس بخوا، چوار مناڵم هەیە، چوار دوو کوڕ و دوو کەچ بەژی. من هەموو لۆماکە ناخەمە سەر تۆ، ناڵم هەمووی خەتای توێ، ناڵم هەموو نەکبەتیەکە تۆیت. تۆش قوربانیت، منیش قوربانیم، هەمومان قوربانین. من ئەگەر قوربانی نەبم 12 ساڵ فەیسبووکم بەکار نەهێنا. ئەگەر چی سوپاس بۆ خوالە و 12 ساڵە شتانێکی پێکراوە کە ئەلحەمدوللا ئەتوانم بڵێم شتی باشن بە تایبەت ساڵانی ڕابردوو. بەڵام پێویست ناکە ئێمە توانین چاکەی زۆر زیاتر بکەین لە دەرەوەی تۆڕە کۆمەڵایەتیەکان، لە شوێنێک کە ئێمە خۆمان کۆنتڕۆڵی بکەین، کۆنتڕۆڵەکەی بەدەست خۆمان بێ، نەک بەدەست خەڵکی ترەوە. بەڵام تاو کاتی ئەگەین بە ئاستێکی حەزاری کە ئێمە خۆمان تۆڕە کۆمەڵایەتیەکانمان بە شێوەیەک دروستکەین، ئینتەرنێتێک دروستکەین کە مەفهومی حەزاری ئێمە بۆ مرۆڤ ئاڕاستی بکە و نەبێتە شوێنێک کە فێڵەکانی شەیتان تیایە مەڵتیپلای بگرێ بە ملیۆن و بە هەزار. تا ئەو کاتە، تا ئەگەینەوە ئاستە لە هۆشیاری لە حەزارت، پێویست ناکە هەمومان لەوێ بین. ئەبێ گرووپێک وەکو فەرزی وەکو فەرزێک کە بە ئەنجامدانی کۆمەڵێک ئەنجامی بن لەسەر ئەوانی تر لاچێ. گرووپێکمان پێویستەمە بکە، ئەوی تر ئەبێ بڕواتەوە مایندی خۆی، مێشتی خۆی ریسترکچەر بکە، دووبارە دروستی کاتەوە بۆ بێتەوە سروشت، بێتەوە ژیانی خۆی، بێتەوە حاڵەت یاسایی خۆی. ئەوەی بینم لێرەوە نزیکەی سەعاتێکە قسەیەکم لەوە چی خەڵکە بوو بێ نەیتوانی بێ سێ دەقەش گوێ لەم ڤیدیۆیە بگرێ، خەڵکی ژێ بگومان سەعاتەکەی سیر کردووە. بەڵام یەشێک لە گەورەترین ئەو زەربانی فەیسبووک دروستیەکە، لە گەورەترین ئەو زەربانی فەیسبووکە، یا لە مێشتی ئینسان تۆڕی کۆمەڵایەتی بەعام، یا لە مێشتی ئینسان بریتیە لە کورتکردنەوەی ئەتێنشن سپانی. ئەتێنشن سپان، ئەتێنشن سپان چییە؟ ئەتێنشن سپان بریتیە لە مودەی تەرکیزی تۆ. تۆ تا چەنێک ئەتوانی تەرکیز لەسەر شتێکی دیاریکراو بکەی؟ من پێش فەیسبووک، پێش 2008، ئەو کاتی کە لە مەکتەبی سەلاحەددین بووم، جاری وا هەبوو شەوانە لە سەعات 9 شەو هەتا 4:30 بەیانی خەریکی تەرجومەی کتێب بووم. کتێبێکم دایانە، تەرجومە مەکرد، تەنها بۆ ڕۆشتن بۆ سەر ئاو یا بۆ خۆ نوێش هەڵەستامەوە لە شوێنی خۆم. دانیشتم تەرکیز، فول تەرکیز خەریکی تەرجومەی ئەو کتێبە بوو و پرۆدەکتیڤیتیم فری بوو. چەندین کتێبم تەرجومە کرد لە ماوەیەکی زۆر کەمە، بۆ چکە دانیشتم تەرکیزمە بوو. لە دوای هاتنی فەیسبووکەوە تەرکیز بەرەبەرە دابەزی. ئێستا وای لێ هاتووە لە جیلی تازەی مناڵانی ئەوروپیا تەرکیزی ئینسان هێندەی تەرکیزی مێشولەیەک، ناتوانێت تەرکیز بکە، ناتوانێت. ناتوانێت ئەگەر ئینسانێک 5 دەقیقە قسەی بۆ بکە، ناتوانێت تەرکیزی لەسەر بکە، ناتوانێت لێی تێبگە، ناتوانێت. لەبەرەوە ئەگەر کەسێک نەیتوانی بێت تەواوی ئەم ڤیدیۆیە سەیر بکە کە ئینسان ژیانی ئەگۆڕێ بە ڤیدیۆی ئاوە. ئەمە هەر ڤیدیۆیەکی تر نییە کە تۆ ڕۆژان سەیرێکی پاپاپاپاپاپ ڤیدیۆی حیوانات و ڤیدیۆی نازام چی، ڤیدیۆی گۆرانی، ئەو ڤیدیۆ یەک دەقیانی کە بە پەلە ئینسان سەیرێکا و مێشتی لەگەڵ یا دۆپەمین دەرەیە. ئەمە ڤیدیۆیەکە پێویستی بە تەرکیزە، پێویستی بە تاقەتە، دانیشتن و گوێلێگرتنە، چونکە ژیانی ئینسانە گۆڕێ. ئەگەر ئینسان لەمە تێبگا و بەرجەستەی بکا لە ژیانی، بەتەواوی ژیانی گۆڕێ. بەڵام زۆربەی ئینسانەکان تاقەتیان نیە، هەیە تا 30 دەقا ڕۆ، هەیە تا 40 دەقا ڕۆ، هەیە تا ساعتەکە ڕۆ، هەیە کەمتر، هەیە لە چەند سانی یەکەمان ناتوانێ. کە بینە مۆزوع ئەگنیە دۆپەمین دەریا لە مێشکە، مۆزوع خۆشەکان نیە لە مێشکە، یەکسەر وازی لێنێ. ئەمەی خۆی بۆ خۆی یەکێکە لە نەکبەتیەکانی فەیسبووک. تەمان من ئەبوو ئەم قسە من لە ئەوڵی ڤیدیۆکە بیکەم، ئەبوو لە ئەوڵی ڤیدیۆکە بۆ ئازیزانە بڵێم ئەگەر ئەتێنشن سپانتان کورت بۆتەوە ئەبێ سەیری ئەمە بکەن. یعنی ئەگەر ئەڵێی وەڵای من تاقەتی ڤیدیۆی درێژم نییە، تۆ ئەبێ سەیری ئەم ڤیدیۆیە بکەی کە ڤیدیۆیەکی درێژە. بۆ چونکە ئەسڵان یەشێک لە گەورەترین ئەو زەربانەی دراوە لە مێشکی جەنابت لە ڕێی فەیسبووک و تۆڕی کۆمەڵایەتیەوە بریتیە لەمە، بریتیە لە
لدان لاتنشن سباني تو لتركيزي تو اتوين تا چن ساعتي تباسي نكبتي غاني تو ركوم الله يجيبك بلام هو دارم امانه بس بيبو انسان يجيت فهل انتم منتهون بريار درباري كچون معامل القلوب ابا تاكن بدس خوتانا من تنادو عيباش من السربو ايوه خواهي قولي اقدر تنبه